سالانی عزیز و خوشویست بینرانی برئیس سلاوتان لیبه هیوادارم هموتان هموتان لوپری شادی و خوشی دابن هیوادارم امرو روژه چی زور خوش و آسان به بوتوی برئیس عزیزم همون روژه چی تازه همون روژه چی نویه همان روژ نیه تکراری و دوباره نیه روژه چی تازه در فتح که بوتوی برئیس در فتح که با او کارانی که ده توی انجامیان بدهی انجامیان بدهی امرو در فتح که گردلی کسی که ترنجانده به بچی بدلی چی گوره و دعوی لیبردنی لیب که تو لباوش بیگرید امرو در فتح که با کاری باش با پیشکوتن با سرکوتن تن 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 بخیر بین با مالی کردو کاتی چیروک امرو لما مال خوشه دو میوانی زور برزو اسکسوک لیرن بخیر بیم برزم ناو چیه؟ روان بل ای؟ روان روان؟ آه روان کاک روان بخیر بی باشی کاک روان؟ آه آفرین کاک روان ناوکت ناویشی خوشا تو خود او ناوت بخو طلب جارت یا کسیک؟ بام بابا تو ناوی به حلب جردی ای دایکت راضی بو بناوکا دایک شد ناوی چطری با دانابوی یه هر دو چیان روانیان با دانای نز روان نز روان آفرین کاک روان کاک روان پولی چندی سی قطب خانه شش پولی ششی آفرین دست خوش ای تمنت چند ساله نازانی زور باشه دوای بیری لیده که نو برزم تو ناو چیه؟ راز راز؟ بله آفرین راز خان تو زی قایم تر قصب که چکو جویم لینی راز؟ بله آفرین راز راز ناوی که خوشه تو خود او ناوت حل بجار؟ یعن کسی با تو حل بجار؟ بابا بابا؟ ایده ای کرده چیه بو؟ راز ناکم در روزی بود لیوه بود راز روان ایو خوشکو بران؟ بله خوشکو بران دور باشا تو خوشی گوره یا او برا گوره یا؟ هم لهمیان گوره تر تو لهمیان گوره تری؟ بله تو تمن چند سالا؟ اگر لبیرو بده هفتم دم هشت هفتی دبی به هشت؟ بله ایو چند خوشکو بران هم بودن بیکا؟ دو خوشکین دو بران ام نو اما دو کرو دو گزین دو کرو دو کز تو خوشکی گوره ای؟ بله ام نو میان گوره خوشکی گوره اوانی تر بچوک ترن ها؟ بله کاک روان خوشکی گوره باشا لگلت؟ روشی چند زهر بشار دین؟ گلت دین زهرو بر بشار دین؟ زارو بار لسر یاری کرده نه رکنا که اون لسرش دکان نملا روز لجن مامز نمی شده این عدیگی باشا لگلت خوش کد؟ یعن زارو بار بار نه؟ باشا باشا آفری دبی بگون زین به یکا وایا؟ بله گنزان آسان تر اوانیا؟ بله شار کردن زیادر چیرش دنیت اوانیا؟ بطاقت دبین، طورا دبین اگر وقتی بشار دینا زوق من خراب دبید بله بله آفرین دست خوش پیتان خوش امرو چی رو که کتان بفخین ما بله بله او خودتان لما لو کس چی رو کتان بود خوینه تو زهر و بر بله ام با دخین تو زهر و بر بله زهر و بر زهر و بر فاملو من دخین تو زهر و بر باشه با عمش هم بیت زهر و بر استاد چی رو که کتان بفخین ما باشه بله به یک همون من جوده گریم زنین چی رو که کمان باسی چی دکا بله آفرین عزیزانم ایواش لما علاوا لگل من بن لشوینه چی خوش نرم گرم راحت دانیشا پال دوا اگر باوش کشد دا زور آسایی لبر اوی کاتی چی رو که زور باشم چیروچی امزاره من لا زنجیره چیروچی
چیروشی جیهانی من دالانا بنایی چیروشی شاژنەکان و پەریەکان زن چیروکه که من نایی چیه؟ پەری پەری زستانی کنچکولی پەری زستانی کنچکولی دست پێ بکەین؟ بله ئامادەن؟ بله آفرین زۆر باشە پەری زستانی کنچکولی لە دڵی دارستانەکەدا نیشتیمانێک هەبوو کۆمەڵێک پەری تیادا دەژیان لە نێویشیان پەری چوار وەرزەکە هەبوو لە نێویشیاندا پەری هەر چوار وەرزەکە هەبوو هەر چواریان ناویان بەهارە و زستانە و پاییزە و هاوی نەبوو ئیشیان تەنها چاودێری کردنی ڕوودانی وەرزەکان و ڕاگرتنی هاوسەنگی زەوی بوو لە ڕۆژێکی هاویندا زستانە سەرکێشی بەخۆیەوە کرد هاتە نێو دارستانەکەوە لە کاتێکدا شەو وەخت بوو پەردەی بەسەر ڕۆژدا دەدا ئەو پەریە کنچکولیە لەسەر لقەدارێک دانیشت و لە جوانی سروشت تێڕاما بوو لە دوورەوە چیایەکی بینی کە لەسەر لووتکەکەیدا کونە کۆشکێک هەبوو لە تاوەرەکەیەوە ڕووناچیەکی کز دەدرەوشایەوە بۆیە لە هەناوەوە بەخۆیدا چرپاندی و گوتی تۆ بڵێ چێ لەوێدا بژیت دەبێت ئەمەم بۆ ڕوون ببێتەوە زستانە گەیشتە کۆشکەکە لە کەلوێرێکی نیوچەکراوەدا خۆی خزاندا ژوورێکەوە ئەم پەریە لە نێو ئەو ژوورەدا مێزێکی بینی کە لەسەر مێزەکەدا کێکێکی ڕازاوە بە چیلك کێکێکی ڕازاوەی بە چیلك هەبوو لەبەر ئەوەی چەڵماز بوو ڕاستەوخۆ چوک لە جادوویەکەی دوور لە دەستی دانا و دەستیدایە خواردنی چیلکەکە هەرکە ویستی یەکەم چیلك بخوا لە ناکاو گوێی لە دەنگێک بوو زرم دەنگی قەفەسێکی شوشەیی بوو کە بەسەر کێکەکەدا کەوت و دای پۆشی زستانە ویستی خۆی ڕزگار بکە بەڵام چوک لە جادوویەکەی پێ نەبوو بۆیە دیل بوو لەم کاتەدا دەنگی قاقای دێوێکی مەزن دەهات کە دەیگوت ئەمە پەریە من هەرگیز بڕوام وا نەبوو ڕۆژێک لە ڕۆژان ڕاوێکی وەها جوان و بە نرخم چنگ بکەوێت لەم کاتەدا زستانە لە ترساندا هەڵدەلەرزی لە پشتی پارچە کێکەکەوە خۆی حەشاردا بوو ئینجا دێوەکە بە شوشەکەوە هەڵی گرت و کردیە نێو قەفەسێکی شوشەیی وەهاوە کە کلیلی پێوە بوو لە شێوەی قەفەسی باڵندە و سمۆرە و کەروێشکەکان ئاوها بوو هەروەها لەو قەفەسە تازەیەدا ئاژەڵی تریش هەبوو کە مشکێک بوو مشکەکە بەندکراو بوو ئینجا دێوەکە چوکڵی جادوویی زستانەی لەسەر ئاگردانەکە دانا و وازی لێهێنا ئینجا زستانە مشکەکەی لە سنگرت و بیری لەوە کردەوە کە چۆن لێرەدا ڕزگاری بێت ئەوەی شایانی باز بوو ئەوە بوو کە بەهارەی خوشکی زستانە زانی بووی خوشکە سەرکێشەکەی چی لێ بەسەر هاتووە هەر بۆیە شوێنی هەنگاوەکانی کەوت بوو
بۆ ڕزگار کردنی اینجا دەشی زانی کە هێزی زستانە بە تەنها دەرەقەتی ئەم دێوە نایەت لە هەمان کاتدا بانگی خوشکەکانی تری و شاژنی پەریەکانیشی کرد بۆ بەهاناوە چوونی زستانەی دیلکراو شاژن بە جوانی گوێی لە قسەکانی بەهارە گرت اینجا فەرمانی بە سێ خوشکەکەدا و پێی گوتن ئادەی باوەکو پێکەوە بڕۆین بەڵکو بتوانین ڕزگاری بکەین کاتێک هەر سێ پەریەکە شوێنی دێوەکەیان پیشانی شاژندا تاریکی باڵی بەسەر کەشتا کێشا بوو بەفریش بەچڕی دەباری زستانە زۆر خۆشحاڵ بوو چونکە شاژن و سێ خوشکەکەی بینی کە هاتبوون بۆ ڕزگارکردنی شاژن گوتی پێویستە هەر هەمومان هێزەکانمان یەک بخەین بۆ شکاندنی قەفەسە شوشەییەکە لە یەک کاتدا هەموو پەریەکان هێزی جادویی چوکڵەکانیان ئاراستەی شوشەکە کرد ڕووناچیەکی لێوە دەرچوو لە شێوەی ڕووناچی ئەستێرەکان بوو بەهۆی بەهێزی تیشک و ڕووناچیەکەوە شوشەکە شکاو پارچە پارچە بوو هەر کە زستانە ئازاد بوو چوکڵەکەی گرتەوە دەست و خۆی چەکدار کردەوە پاش سوپاسکردنیان ئینجا بە یارمەتی خوشکەکانی و شاژن پێکەوە دەستیاندایە شکاندنی هەرچی شوشەی دیلکاری و ئاژەڵەکانیشە زستانە بە چرپەوە بە شاژنی گوت من گوێم لە دەنگی پێیە وابزانم دێوەکەیە شاژن گوتی ئامادە بن اینجا ورتەیەکی جادویی کرد و لە ناکاو دێوەکەی کرد بە پەیکەرێکی شوشەیی هەمیشەیی تەنانەت دێوەکە نەیدەزانی چی قەوماوە و بۆچی وەهای لێ بەسەر هاتووە دەنگی دەربڕینی بەختەوەری پەریەکان ئەو ناوچەیەی تەنی بوویەوە هەر کە پەری و ئاژەڵەکان لە کۆشکەکە ڕۆیشتنە ژوورەوە شەپۆلێکی گەورەی بەفربارین کۆشکەکەی گرتەوە و تا لووتکەی تاوەری کۆشکەکە بەفر کەڵەکە بوو شاژنیش گوتی تەواو بۆ هەتا هەتایە کۆشکەکە بە بەفر داپۆشرا و چیرۆکەکەی کۆتایی پێهات و چیتر کەس ناکەوێتە داوی دێوی نێو کۆشکەکەوە لەم کاتەدا زستانە کە لە شەرمدا ڕووی زەرد هەڵگەڕا بوو بە شاژنی گوت خاوەن شکۆ شاژنی مەزن بەڵێنی ئەوەت پێدەدەم کە چیتر سەرکێشی ئەنجام نەدەم دۆخەکە گەڕایەوە باری جارانی و هەموو شتێک وەک خۆی لێهاتەوە ئینجا هاوینە ڕۆڵی خۆی بەدەست هێنایەوە ئەو بەفرانەی دۆڵ و دەشتەکانی داپۆشی بوو توایەوە زستانەیش لەگەڵ هاوڕێ ئاژەڵەکانی لە دارستانەکەدا خەریکی سەیرانکردن بوو بەڵێنیدا کە چیتر لە نیشتیمانەکەی دوور نەکەوێتەوە بەڵام کاتێک ناکاتێک لە لووتکەی تاوەری کۆشکە بە بەفربووەکەی دەڕوانی ئەو کاتانەی بەبیرهاتەوە کە بە کێشەکەوە گلا بوو
گمانی تیدانیا زید روی کردن به هاوشیوی زستانا سزای بدواوا دبیت کتای بیتان خوش بو؟ بله جاروبار باوش کشمنده کمی خو من هات ها؟ بله چیروک جیرانو وای وای ها؟ وقتی کسی چیروک یک حقایتی کت بوده جیره توا راس چیت لیده؟ خو لیده که خود لیده کهی خود لیده کهی خود لیده کهی ها که کروه که واتا کاتی چیرو چی کاتی زور باشه با چیرو خوند نوا شو بی اروش اروش شو پیش نستن باشه کاتی کی باشه شو بله شو باشه بله بو اوی که چیرو توابو اوزا بخور باش بخوی وایا بله آفرین زور ایوه زور میوانی اسکسوکو برزن دست خوش عزیزانم دایکان باوکان و بیرتان دین موا گربتانه و منال عزیزکان بین ببن به میوان لم مال خوشه دا سردانی مال پری آوا انترتیمنت بکا هر وقت دی بینی کامیره موبایلکت برانبر با چوارگوشه کیو آر کود راگ رو یکسر ده چی تناو مالپری آوا بشی منالان من دالکت ناو نوسکو جماره موبایلکت جه بیلا ایمش بخوش حالیه و پیوندی تان پیوده کین ورن ببن بمیوان لم مالا خوش شده هندک جار من چی روک ده جرموا هندک جار ایوش منال عزیزکان ده توانن چی روک بخوین نو دست خوش پیش مال آوائی داوال همکارانم دکم دیاری کن من با بینن زور سپاس زور سپاس زور سپاس برزم دست خوش عزیزانم تا چیروچی آینده آودان به گوی زمین آودان به ولاتی تو من ولاتی ایم همومان کردستانی خوش و جوان و رنگین مال آوا بای بای